پوری کەس و کاری بداتەوە. ئومەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بەڕاء کوڕی عازب ئەفەرمێ كنا مع النبي صلى الله عليه وسلم في جنازة فجلس على شفير القبر فبكى حتى بل الثرى. ئەفەرمێ ئێمە لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەدوای جەنازەیەکدا ڕۆیشتین بەرەو قەبرستان. ئەفەرمێ کاتێک ئەو جەنازەیان ئەو مردووەیان بەخاک سپارد، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەسەر لێواری ئەو قەبرەیە دانیشت. پێغەمبەری خاتەم صلی اللە علیه وسلم لە ترسی مەرگ و مردن و قەبرستان و مەیدان و لێپێچینەوە و لێپرسینەوەی ڕەب العالمین ئەوەندە گریا، ئەوەندە گریا هەتاوەکو خۆڵ و خاشاکی بەردەمە خۆی تەڕ کرد. لە پاشان فەرمووی یا ئیخوانی لمثل هذا فأعدوا. رواه ابن ماجه بإسناد حسن. فەرمووی برایەکانم، ئوممەتەکەم، بۆ ڕۆژێکی ئاوها، بۆ هاوتای سات و کاتێکی ئاوها خۆتان ئامادەکەن، ماڵی قیامەتی خۆتان بپێچنەوە، بەسەر عەقیدە و ئیمانی خۆتاندا بچنەوە، بۆ حزوری رب العالمین خۆتان حازرکەن، بەسەر تەقوا و دینداری و عیبادەتی خۆتاندا بچنەوە، واز بێنن لە گوناه و لە تاوان و لە کوفر و لە بێدینی بەر لەوەی لەو دنیایە دەربچن. جا توخوا پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ڕۆژێکی ئاوها لە ترسی قەبر و مەرگ و مردن گریابێ، ئەی من و تۆی موسوڵمان، واتقوا یوما ترجعون فیه الی اللە. ئاخر ئایەت دابەزیوەتە سەر محمد المصطفی صلی اللە علیه وسلم، رب العالمین دەفەرمێ ئەی خەڵکینە، ئەی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەگشتی، بترسێن، تەقوای خوای پەروەردیگار کەن، ترسی ئەو سات و کاتە و ئەو ڕۆژەتان هەبێ کە دونیا بەجێ دێڵن و ئەگەڕێنەوە حزوری رب العالمین، واز لەو دونیایە دێنن. موسوڵمانان ئیمانداران، با بەس بێ خۆ دەرخستن لە تەعزیەکان و لەسەر قەبران، با بەس بێ ئەوەی کەوا خۆمان فشکەین و باڵمان دەرخەین و دوو دوو سێ سێ و چوار چوار بۆ دونیایی بۆ ئەوەی خەڵک بمان بینێ لە پرسەکان و لەسەر قەبران بەشداری بکەین. با شوێنێکی ئاوها، با دیمەنێکی ئاوها، با لەدەستدانی ئەزیزان و کەسە نزیکەکان ببێتە مایەی پەند و عیبرەت و گەڕانەوە. وەڵا کەسێک بە مردن و بە قەبرستان نەگەڕێتەوە، تەوبە نەکا، واز نەهێنێ لە بێدینی و لە ڕێگای چەوت و خراپ، واز نەهێنێ لە مەشروب خواردنەوە و لە داوێن پیسی و لە نوێژ نەکردن، بەخوا دەستی لێ بشۆ بە هیچ شتێک ناگەڕێتەوە. پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەنەسی کوڕی مالک لێی دەگێڕێتەوە لە صحیح مسلمدا هاتووە، دەفەرمێ كنت نهیتکم عن زیارة القبور الا فزوروها. دەفەرمێ پێشتر لێم قەدەغە کردبوون هاتوچۆی قەبرستان بکەن، بەڵام ئوممەتەکەم ئێستا بڕۆن هەمووتان سەردانی قەبرستان کەن. بۆ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێ فانها ترق القلب، چونکە سەردانی قەبرستان دڵت نەرمەکە. تەماشاکەی ئەوە مامتە، ئەوە براتە، ئەوە جیرانتە، ئەوە خزم و کەسە، ئەوە ئاخیر مەنزڵگا و جێگاتە. ئەو دڵە ڕەقەت کە نە بە ئایەت، نە بە خوتبە، نە بە کارەسات، نە بە مەرگەسات نەرم نابێتەوە، بە مردن و بە قەبرستان نەرم ئەبێتەوە. وتدمع العین، وە فرمێسکت لە چاو دێتە خوارەوە کە دونیا و دونیاپەرستی و ماڵ و سامان و گوناه و تاوان و حیزبایەتی مەغروری کردووی، ئێرەش جێگا و مەسیرتە، فرمێسکت لە چاو دێتە خوارەوە. وتذکرکم الآخرە، ئاخیڕەتتان بەبیر دێتەوە، دەزانی کە بەڕێ کرای لەنێو قەبریان نای، ئیتر بەرەو لێپێچینەوە و لێپرسینەوە و مەیدانی رب العالمین بەڕێ دەکەوی.